کاک سەعدین چۆنی؟ باشە تو وەزت کووە؟ ڕێز تێ کاک سەعدون. کاک سەعدون ئەندە پرسیارمان هەیە وەڵا لۆمان هاتێ لەسەر تو دەتوانین لێت بکەین وەنیا؟ ئەوە لۆی دەکەینەوە. ئەوەتە ئەوە نییە دەڤەری عەریر و باتاسی وێران کردە برا عەلی حوسێن، نە عەلی حوسێنم پێ دەژیرە نە براکەی. کاکە مەترسن ئەنگۆ دەڤەرەکتان لەبەر دەستیدا هەیە. ئەی هاوار بەسە ئەو خەڵکە فەقیرەی وێندەر عەنتەرن، کەس ناوێری قسەتان لەگەڵ بکە. ئەی هاوار پرسیاری زۆر نۆرماڵتان لێ دەکرێ. کاک سەعدون چۆنی برا قوربان عەیبە قەپات دەکەی هەمووی تەزیلە، یعنی ئەمە نە عەلی براتم پێ دەگیرێ بە هیچ نەواجی، نە ئەتم پێ دەگیرێ کە وەکو بزنس وەکو بەرپرسەکی پارتی لەو مەنتیقەیەی چ نمایانەکەن چ نمایە دەمانویست قسەشتان لەسەر بکەین دەڵێن ئەها تۆمەتمان لۆ هەڵدەبەست، تەلەفۆنتان لۆ دەکەین قەپات دەکەی. باشە چ بووە؟ تەلەفۆنەک 5000 کیلۆمەتر دوورە، تو لەو دەڤەری حەریر و باتاسەی خۆتان پێ ئیمپراتۆرە. ئەی باشە لۆ لە تەلەفۆنێکی گچکە دەترسی؟ بە جدی عەیبە وەڵا، ئەوەی بڵاو دەکەمەوە بە جدیمە. کاچی من ڕۆحتان لۆ چووە؟ تەلەفۆنەکە تەلەفۆن. هیوادارم جوابم دەوێ. هەندە پرسیارە لێت دەکەم، سقەت بەخۆ نییە؟ سقەت بەخۆ نییە؟ چەند پرسیار و جوابەکە گفتوگویەکە بە ڕێزەوە، ئەگەر ئیهانەکەم کردن حەقت بی، بەڵام پرسیار دەکەین ئەو شتانەی کە لەو دەڤەرە ڕوویدایە. چاوەڕێتم، ئەگەر نادا گلەی نەکەن ڕیپۆرتش لەو پەیجەم بدەن. بڕوا بکە، بڕوا بکە خەڵک دێنم هەموو مەلەفتان هەڵبداتەوە. لۆی بکەینەوە ئەو جارە شوی دەکەینەوە هاوڕێیان لەسەر دەستی ئێوە بزانن ئەوە لەوێندەر لە حەریر و باتاس و سۆران کەس ناوێری بەرامبەر یاوبی. تەلەفۆن دەکەی ڕۆژنامە نووس بەو پەڕ ڕێزەوە دەتەوێت گفتوگۆیەکی لەگەڵ بکەی، فەرموو. کورە کاک سەعدون جواب دەوە بە قوربان. نە عەلی برات دەگیرێ 2-3 ساڵە، نە ئەتوو دەگیرێ. وەڵا پێدادەن بە هەموو برایەکانت دادێن، لەبەرەوەی دەنگۆ لەو دەڤەرەی کولفی کول بڕیاردەرن، حکوومەتن، حزبن، پیاو ماقوڵ و بڕیاردەری ئەو دەڤەرە. کاکە کوا دەکرێت بە قوربان قسەشتان لەسەر نەکرێ؟ گفتوگۆ خۆ من دژی ئەوم بەڕاستی تەشهیر جوێن بدرێ. بەس کاچی من خۆ دنیا ئەو دنیاە خۆ هەر لە بۆم گۆ نییە، خەڵکیشە بۆ هەیە قسە بکە ڕەخنە بگری ئەو قەپات دەکات. چ بکەین؟ ئەوەی بڵاو دەکەینەوە.